هێنانی ئێلی ئەفشار بۆ ورمێ. ڕاگوێزانی بە کۆمەڵی دەیان هەزار خێزانی ئێلە کوردەکانی دەوری ورمێ بۆ خوراسان و دوایتر تێشکانی تراجیدی ئێلی برادۆست و موکری و گیرانی قەڵای دمدم و کوشتنی مەزنەکانی کورد و کوشتنی زۆرایەتی لایەنگرەکانی ئەمیرخان و کوشتاری بە کۆمەڵی خەڵکی موکریان بوون بە سەرەتای گۆڕانێکی بنەڕەتی لە پێکهاتنی دێمۆگرافی دانیشتوانی ناوچەکەدا، لە ئەنجامی ئەوەشدا گۆڕانی ئابووری، کۆمەڵایەتی، سیاسی، جەنگی کورد سەرەڕای ئەوەی بەشێکی گرنگی هێزی مرۆی و مادی خۆی لەدەستدا و لە تەرازووی هێزەکانی ئەم ناوچەیەدا سەنگی قورسی جارانی نەما، دەسەڵاتی حوکمڕانیشی لەدەست دەرچوو کە جاران بەدەست گەورە خۆجێیەکانی کوردەوە بوو. ئێلی ئەفشار یەکێ بوو لەو حەوت ئێلە قزڵباشە کە بەشداری سەرەکی لە شەڕەکانی شا ئیسماعیل و دامەزراندنی دەوڵەتی سەفەوی شیعەدا کردبوو. ژمارەیەکی زۆر لە کاربەدەستانی دەوڵەت لە سەرانسەری قەڵەمڕەوی سەفەویدا لەناو ئەواندا هەڵئەبژێران و دەسەڵاتێکی زۆریان لە دەرباری شاهانەی عەجەمدا هەبوو. بەڵام هەندێ لە سەرانی ئەم ئێلە تاوانبار کرابوون بە هاوبەشی لە کوشتنی مەهد عولیای هاوسەری شا محەمەد خودابەندە کە بە بەرچاوی شاوە لە سەر دەستتێکەڵاوکردنی لەگەڵ ئەمیرێکی تاتاری دیرکراودا کوشتبیان. 987 ی کۆچی. هەروەها تاوانبار کرابوون بە کوشتنی حەمزە میرزای کوڕی شا محەمەد. 994. کە شا عەباس هاتە سەر تەخت، سەرانی ئەفشار ئەترسان لەوەی شا تۆڵەی کوشتنی دایکی و براکەیان لێ بکاتەوە، لەبەر ئەوە لە گۆشە و کەناری ئێراندا پەرەوازە بووبوون، نەیان ئەوێرا وەکوو جاران خۆیان لە دەربار نزیک بخەنەوە. لە سۆنگەی ئەوەی هەندێ لە سەرانی ئەم ئێلە لە شەڕەکانی بەغدادا، 1035 ی کۆچی، 1625 ی زایین، ئازایەتییان نواند، شا عەباس یەکێک لە گەورەکانی ئەفشاری بە ناوی کەلب علییەوە بانگ کرد، پایخانی پێ بەخشی و ڕایسپارد کە ئێلی پەرەوازەی ئەفشار کۆبکاتەوە و لە ورمێ لە شوێنی ئێلە کوردەکان جێگیریان بکا، 1035 ی کۆچی. شا عەباس لەمەش دوو مەبەستی هەبوو. یەکێکیان سپاردنی پارێزگاری ناوچە سنووریەکانی ئەوێ بە یەکێک لە ئێلە دڵسۆزەکانی دەرباری عەجەم لە جێگەی ئێلە کوردەکان کە بە گوێرەی گۆڕانی تەرازووی هێزەکانی ڕۆم و عەجەم ئەملاو ئەولایانە کرد. ئەوی تریان سپاردنی سەرکوتکردن و تەمێکردنی ئێلە یاخیەکانی کورد کە چەندین ساڵ بوو لە شۆڕش و هەڵگەڕانەوەدا بوون دژی دەسەڵاتی عەجەم بە یەکێ لە ئێلە شەڕکەرە دڕەکانی قزڵباش. کەلب عەلی خان لە ماوەیەکی کورتدا 8000 خێزانی ئەفشاری پەرەوازەی عێڕاقی عەجەم و فارس و کرمان و خۆراسانی لە سەڵماس کۆکردەوە، بەڵام چونکە ناوچەی سەڵماس چۆڵەوانی نەبوو، ئەم تازە هاتووانە لە سەرەتاوە تووشی بەرەنگاری دانیشتوانی ناوچەکە واتە تووشی ئێلاتی کورد بوون. نووسەرێکی ئەفشاری ئەڵێ. کاتێک کەلب عەلی خان و کۆکراوەکانی کۆچ لە دوای کۆچ گەیشتنە دەوری سەڵماس، هەندێ لە ئێلاتی ئێرانی و عوسمانی دانیشتووی سەر سنوورەکان کە ئەو هەواڵەیان 20، لەسەر داوای تەمرخانی کوڕی ئەمیرخانی خاوەنی دمدم بە ژمارەیەکی زۆر کۆبوونەوە، بۆ بەرهەڵستی و ڕێپێنەدانی ئێلی ئەفشار هاتنە پێشەوە. لە کەناری چەمی قەرەسووی سەڵماسدا تێکهەڵچوون، شەڕێکی قورس قەوما، دلێرانی ئەفشار، شێرانی بێشەی شەڕ و هەرا، دەستیان لێدانە کەرەستەی جەنگ و لێدان، ئازایەتی و مەردایەتیان نواند، لە ئەنجامدا پەلاماردەرەکان، مەبەستی کوردەکانە، لە ژێر زەبری هێرشی غازیانی ئەفشاردا پێی ڕاوەستان و خۆڕاگرتنیان تێدا نەما، زۆریان کوژران و ئەوانەی لە شمشێریش ڕزگاریان بوو، هەڵاتن بۆ کێوە سەختە هەلەموودەکان، خۆیان شاردەوە. دوای ئەوە کەلب عەلی خان لەگەڵ ئێلی ئەفشار بە سەرکەوتوویی چووە ناو شاری ورمێ، بۆ شوێنی دانیشتنی خۆی تۆپراق قەڵعەی هەڵبژارد. بۆ هەر یەکێ لە هۆزەکانی ئێلی ئەفشار بلۆک یا ناحیەیەکی دیاری کرد تیا جێگیر ببن. کەلب عەلی هاتووەکانی بەمجۆرە دامەزران. ئێلی کوندوزلو لە مەڵبەندی دوول. ئێلی قرقلو لە مەڵبەندی ڕەوزە. ئێلی کوهکولیە لە مەڵبەندی نازلو. تیرەی ئیمانلو لەگەڵ بەشێکی ئێلی ئەرشلو لە دەوری شاری ورمێ. ئێلی ئەرشلۆ لە شنۆ وسلدوز. تیرەی قاسملۆ لە ساین قەڵا. ئێلی ئەفشار لە دامەزرێنەرانی دەوڵەتی شیعەی سەفەوی بوو، تەجروبەیەکی زۆری شەڕوشۆڕی هەبوو لە ناوچە جیاوازەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاستدا و لە نزیکەوە هەموو نەتەوەکانی فارس، کورد، تورک، عەرەب، ئۆزبەک، گورجی، ئەرمەنیان ئەناسی و لەگەڵ هەموویان تەجروبەی شەڕ و ئاشتیان هەبوو، هەروەها تەجروبەی بەڕێوەبردنی وڵات و شار و گوند و ئێل و هۆزی جیاجیایان هەبوو. ئاخوندەکانی شیعە لە ڕێوشوێنەکانی ئاینی شەڕ، غەزا، جیهاد، فەتح و جۆری بەڕێوەبەرایەتی خەڵک بە گوێرەی جیهانبینی تایبەتی خۆیان دەرسی زۆریان دادابوون. ئەوان خۆیان بە موسوڵمان و زیندووکەرەوەی نەریتەکانی محەمەد و عەلی و حەسەن و حسێن و ئیمامەکانی تر دائەنا. مەزەبەکانی تری ئیسلام لەوانە سوننیان بە گومڕا و تائیفەی ضالە ئەزانی. لە شەڕدا دارای و سەر و ناموسیان بۆ خۆیان بە حەڵاڵ ئەژمارد. لەبەرئەوە ئەمانە بۆ بردنەوەی جەنگ و بەدەستهێنانی سەرکەوتن و جێگیرکردنی دەسەڵاتی خۆیان کە گوایە دەسەڵاتی ئیسلامە سڵیان لە هیچ نەئەکردەوە، گوێیان نەئەدایە ترسی دینی و دنیایی. هەم فرتوفێڵیان لە دوژمن بە حەڵاڵ ئەزانی و هەم بەکارهێنانی زەبر و زەنگ. تیرەکانی ئێلی ئەفشار کە یەکێ لە ئێلە سەرەکییەکانی قزڵباش بوو، چەند پشت بوو وا پەروەردە کرابوون کە پابەندی هیچ جۆرە ئیعتیبارێکی بنەماڵەیی، عەشیرەتی، دینی، نەتەوەیی، زمان و شوێن نەبن. لە ناو خۆیاندا پیلانیان لێک ئەگێڕا و لە بەرامبەر دوژمنانی دەرەوەدا یەکیان ئەگرت. بە فەرمانی مورشیدی کامل، باوک کوڕی خۆی سەر ئەبڕی و گۆشتی لەشی دوژمنی خۆی بە زیندوێتی ئەخوارد. شا عەباس ئەیویست نفوز و دەسەڵاتی ئێلەکانی قزڵباش کەم کاتەوە، بە تایبەتی دەسەڵاتی جەنگیان. بۆ ئەو مەبەستە لە لایەکەوە هەوڵی دا لەشکرێکی نوێی رێکوپێک دابمەزرێ و چەکدار بکا، لە لایەکی تریشەوە هەوڵی دا ئێلەکانی قزڵباش کە هێشتا لە هیچ کوێیەک بە تەواوی جێگیر نەبووبوون، نیشتەجێ بکا. سەرنجدانێ لە سنووری ڕۆژهەڵاتی کوردستان دەری ئەخا کە بە درێژایی ئەو سنوورە عەجەم بە جۆرێ نیشتەجێ کراون، لەمپەرێکی باریکی نەتەوەی ئازەری ئەوتۆیان لە نێوان کورد و فارسدا دروست کردووە، لە هیچ ناوچەیەکدا سنووری هاوبەشیان لە نێوان ئەم دوو نەتەوەیەدا نەهێشتووە، بەڵکوو لە هەموویدا عەجەمی لێ جێگیر کراوە. ئەو دوو نەتەوە ئێرانییە، کورد و فارس، کە چەند هەزار ساڵ بوو هاوسنوور بوون و پێکەوە و بە تەنیژ یەکەوە ئەژیان و مێژوویان تێکەڵاوی یەکتری بوو، تا هەتایە لە یەکتری دابڕان و نەتەوەیەکی تریان کەوتە بەینەوە. جێگیرکردنی ئێلی ئەفشاریش ئەکرێ هەر لە چوارچێوەی ئەو ستراتیجە گشتیەدا سەیر بکرێ. ئێلە ئازەرێکانی قزڵباش، لەوانە ئێلی ئەفشار کە بە درێژایی سنووری خۆرهەڵاتی کوردستان نیشتەجێ کرابوون و ئەرکی سەرکوت و دەستەمۆکردن و سەرپێدانەواندنی گەلێکیان پێ سپێردابوو کە نەریتی ژیان و جۆری جیهانبینینی و خووڕەوشتی کۆمەڵایەتی و پەروەردەی دینییان بە تەواوی لەگەڵ ئەوان جیاواز بوو. ئەمەش بوو بە یەکەمین هۆی دروستکردنی ناکۆکییەکی قووڵی گشتلایەنە لە نێوان دوو میللەتدا کە ڕووداوەکانی ناوچەکە بە زۆر کردبوونی بە دراوسێی یەکتری. بەرەڵسی ئێلاتی کورد. ئێلی ئەفشار هێشتا بە تەواوی لە ورمێ جێگیر نەبووبوو، جارێکی تریش کوردەکان هەڵیانکوتایەوە سەریان، لێرەشدا نووسەرێکی ئەفشار خۆی ڕووداوەکە ئەگێڕێتەوە. لە سەرەتای حوکمڕانیی کەلب عەلی خاندا لە ورمێ، دەماودەم هەواڵ هات و دوایی بوو بە ڕاز کەوا ئەشرار، مەبەستی لەو کوردانەیە کە ئەمان ئەرزەکەیان داگیر کردبوون. بە ژمارەیەکی زۆر لە مەڵبەندی دەشت و تەرگەوەڕەوە بۆ تێهێنانەوەی تێکشکانەکەی شەڕی قەرەسوو و تۆڵەسەندنەوە لە کەلب عەلی خان وەکوو لافاو ڕوویان کردۆتە شاری ورمێ و گەیشتوونەتە نزیک گوندی ئەنهەر لە مەڵبەندی بنابی ڕەوزە. کەلب عەلی خان بەو دەست و پێوەندانەی لە لای بوون ڕووی هیممەتی کردە بەرهەڵستی هێرشهێنەکان. لە دەوری قەرە حەسەنلوو گەیشتنە یەک، هەردوولا تاویان دایە چەک و بە گژ یەکا چوون. شەڕ دەستی پێ کرد. خانی حوکمڕان لە کاتی شەڕەکەدا بینی کە ئەشراری شەقاوەت نیهاد بە شەڕ و هەڵاتن وەکوو مناڵانی ناو جۆلانە بۆ دواوە ئەچن، لەوە سەری سوڕما. وای زانی کە ئەو ڕێوی خووانە لە ڕووی غەدر و حیلەوە بۆ هەستاندنی ڕق و ورووژاندنی ئێلی ئەفشار وا دەکەن. بەڵام کە بە لای ورمێدا ڕوانی، بینی 300 تا 400 سواری نێزەدار لە دواوە دیارن بە خێرایی ڕوو ئەوان دێن. ئەشرار لە بینینی ئەمە و گەیشتنی یارمەتی بە ئەفشار، کەوتبوونە سەر خەیاڵی هەڵاتن. تێکەڵچوونی ئەمجارەش بە قازانجی عەجەم بەلادا کەوت و ئێلەکانی کورد تێشکان. دیارە دوای ئەو زنجیرە شەڕانەی لە نێوان لەشکری سەفەوی و کورددا ڕووی دابوو، هێزی کورد ئەوەندە لاواز ببوو چاری ئێلێکی وا بچووکی پێ نەئەکرا. لەگەڵ ئەوەشدا هێشتا هیوایان نەبڕیبوو. تەمەرخانی برادۆست سەر لە نوێ هێزەکانی خۆی سازدا و بۆ ئازادکردنی ناوچەکە قەڵای دمدمی کردەوە بنکەی پەلاماردانی عەجەم. بۆ جاری سێیەم شەڕێکی قورس لە دەوری ئەم قەڵایەدا ڕوویدا، بەڵام کورد ئیتر بە یەکجاری ئەم قەڵای لە دەستدا. بە لە دەستدانی قەڵاکەش عەجەم ئیتر بۆ هەمیشە لە ناوچەکەدا جێگیر بوون و دەسەڵات لە ناوچەکەشدا کەوتە دەست ئەوان. هەمان نووسەری پێشوو ئەم شەڕە بەم جۆرە ئەگێڕێتەوە. ماوەی ساڵێک بەسەر حوکمڕانی کەلب عەلی خاندا ڕابردبوو. لەم ماوەیەدا دیسانەوە تەمەرخان هەندێ لە ناڕازیان و ئەشراری لە خۆی کۆکردەوە. دەستی کردەوە بە هێرش و دەستدرێژی بۆ سەر ورمێ. کەلب عەلی خان بۆ ئەوەی بەهانەی ببڕێ لە پێشەوە کەوتە نووسینی نامەی ئامۆژگاری و دادانی پەند. بەڵام کەڵکی نەبوو. ئینجا گەنج عەلی خانی برای، قەڵاکەی گەمارۆ دان. هەموو ڕۆژ تەقەیان لێکتری ئەکرد. لەبەرئەوەی قەڵای ناوبراو بەسترابوو بە ناوچەی عەشیرەتنشینەکانەوە، ئەشراری سەرسنوور لە ڕووی تەعەسوب و لاسارییەوە بۆ فریاکەوتنی تەمەرخان کەوتبوونە جموجوڵ. شۆڕشێکی گەورەیان هەڵگیرساند. گەنج عەلی خان لە گرتنی قەڵاکە نائومێد بوو، داوای یارمەتی لە براکەی کرد. کەلب عەلی خان کە ڕووداوەکەی 20، هەندێکی لە لاوانی جەرار و کینەگوزاری ئەفشاری کۆکردەوە، ڕووی کردە قەڵای دمدم. پاش نیوەڕۆی هەمان ڕۆژ گەیشتە داوێنی قەڵا. پاش هەڵسەنگاندنی هەلومەرجی کار و بەرزی و قایمی حەسارەکەی، هەوای هیممەتی بە ئارەزووی گرتنی بورجەکانی ئەو قەڵایە قایم کەوتە فڕین. لە لای چەپ و ڕاستەوە هێرشیان کردە سەر ئەو دوو بورجە ناودارەی بە سوڵق و بوزلوق ناسرابوون. هەر دوو لای ڕۆژهەڵات و ڕۆژئاوایان لە خوارەوە گرت. تفەنگچیەکانی ئەشرار هەر کە ئەوەیان دی لە قەڵا دەرپەڕین و تا دەمی ئاوابوونی خۆر بە گوللەی تفەنگ هەنگامەی جەنگ گەرم بوو. بەڵام زۆر لە کوردەکان کەوتنە بەر تیغی بێ درێغی دلاوەرانی ئەفشار، ئەوانی تر گەڕانەوە ناو قەڵاکە. ڕۆژی دوایی سەر لە نوێ هێزی ئەفشار بە فەرمانی کەلب عەلی خانی ناودار، بە ڕیزی ڕازاوەوە هێرشیان بردە سەر حەسار، بەڵام قەڵاییەکان لە ترسی لێدانی دەستی بەهێزی غازیان زاتی شەڕیان نەبوو، پێیان لە قەڵا نەهێنایە دەرێ. لە بورج و باروەکانەوە کەوتنە هاویشتنی تۆپ و تفەنگ. کەلب عەلی خان زانی کە ئیتر ئەشرار زاتی بۆ پێشەوە هاویشتنی هەنگاویان نەماوە، شەو سەرۆکەکانی ئەفشاری کۆکردەوە، سیبە و سەنگەریان دروست کرد، ڕۆژی دوایی هەموو قشون بە کۆکردنەوەی کەرەستەی سیبە و سەنگەرەوە خەریک بوون. چەند ڕۆژێکی وەها بەسەر برد. لە دواییدا وەکو ئەڵێن، ارباب الدول الملهمون، تەگبیرێکی بە بیرا هاتبوو، بڕیاری دا ئێسترێک بهێنن، سێ شەو و سێ ڕۆژ بیلەوەڕێنن بێ ئەوەی ئاوی بدەن. ڕۆژی چوارەم بەری بدەن بەڵکو لە تینواندا بۆنی ئاوەڕۆی ئەو ئاوە بکا کە بۆ سوڵق ئەچێ و لە دەرەوە نەبینراو و داپۆشراو بوو، ئەگەر شوێنی ئاوەکەیان دۆزیەوە هەڵیبکەن و لە باتی ئاو شەربەتی ناسازگاری مەرگ بە گەرووی قەڵاکاندا بکەن. بە گشتی وایان کرد وەکو فەرمووبووی. پاش سێ شەو و سێ ڕۆژ ئەو وڵاغە بێ زمانەیان بەڕەڵا کرد و بە دەوری قەڵاکەدا گێڕایان. بە قودرەتی حەزرەتی پەروەردگار کە لە گومەزی سوڵق نزیک بوونەوە کە لە لای خوارەوە بە ئەرزەوە بەسترابوو، هەستی بە هاژەی ئاوی ژێر ئەرزەکە کرد، لە تاو تینوێتی کەوتە سمکۆڵ. ئەوسا بە فەرمانی کەلب عەلی خان، کارێزکەنی شارەزایان هێنا، بە قوڵنگ و مەتین ئەو شوێنەیان هەڵکەند و ئاوەڕۆکەیان دۆزیەوە. چەند خەروار نەوتیان هێنا و تیان ڕشت. ئەگەرچی ئاوی عەمارەکە پڕ بوو لە نەوت، لەگەڵ ئەوەشدا گەمارۆدراوەکان چەند ڕۆژێ نەوتیان خواردەوە و خۆیان ڕاگرت. سەرەنجام لەبەر بێ ئاوی و لە ترسی گیانیان هاواریان لێ هەستا و داوای بەخشین و ئەمانیان کرد. مەشایەخی ئەشرار بە ناچاری کەلام اللهی مەجیدیان کردە شەفیع و هاتنە لای کەلب عەلی خان. خانی ناوبراو لە سەر تکای مەشایەخ لە تاوانەکانیان خۆش بوو، بەو مەرجەی تەمرخان و لایەنگرەکانی تفەنگ و تۆپ و کەلوپەل و ئەموال و شتەکانی کە لە قەڵاکەدا پێیان بوو بە جێ بهێڵن و گیانی خۆیان دەرباز بکەن، بەوە ڕازی بوون و کەوتنە سوپاس و ستایش. شەو قەرەوڵەکان دەوری قەڵایان دابوو، پاسەوانییان لیئەکرد. کە ڕۆژ بۆوە دەروازەی قەڵایان کردەوە. ئەشرار، نائومێد و زەرەرمەند، بە دەستی بەتاڵ لە قەڵا دەرچووبوون. هەر کەس بە لایەکدا پەرەوازە بووبوو. شتی سەیر ئەوە بوو، 86 کچۆڵە و تازەبووکی ئەشرار لە ترسی ئەتککردنی پەردەی نامووسی خۆیان، نەوەکوو دەستدرێژییان بکرێتە سەر، شەو لە بەرزایی بورجەکان و لە سەر دیواری بڵندی قەڵاوە خۆیان هاویشتبووە ناو دۆڵێکی قووڵەوە، گیانیان سپاردبوو. قووڵبوونەوەی ناکۆکی عەجەم و کورد. پەیوەندی کورد و عەجەم لەم ناوچەیەدا ئیتر هەرگیز نەچووە سەر باری ئاسایی پێکەوە ژیانی بە ئاشتی، بەڵکو ڕەنگێکی دوژمنانەی بەخۆیەوە گرت. عەجەم لە ڕووی مەزەبەوە شیعە بوون، سوننەیان بە گومڕا دائەنا. لە ڕووی زمانەوە بە تورکی ئەدوان، کورد لێیان تێنەئەگەیشت. لە ڕووی سیاسییەوە کاروباری حوکمڕانی و دارایی و جەنگی دەوڵەتیان لەدەستدابوو، پشت ئەستوور بوون بە پشتیوانی مادی و مەعنەوی دەوڵەتی مەرکەزی ئێران. وەکو ژێردەستە ڕەفتاریان لەگەڵ کورد ئەکرد و بە ئەشراریان دائەنان، بۆ ئەوەی ئێلەکانی دەوروپشتیان بێنە ژێر فەرمانی خۆیانەوە، سڵیان لە گرتنی هیچ ڕێگایەکی ناڕەوا و لە بەکارهێنانی هیچ چەشنە توندوتیژیەک نەئەکردەوە. بەڵام ئێلە کوردەکان لە ڕووی مەزەبەوە سوننە بوون، شیعەیان بە ڕافزی دائەنا. لە ڕووی زمان و نەتەوەوە لە ئێلی تازەهاتووی ئەفشار جیاواز بوون. لە ڕووی سیاسییەوە ئەوانیان بە داگیرکەری نیشتیمانەکەیان ئەزانی و تێکۆشان بۆ هەڵکەندن و دەرکردنیان. لەبەرئەوە هێرشیان ئەبردە سەریان، لێیان ئەکوشتن و ڕێگەیان لێئەبڕین. درێژە کێشانی ئەم حاڵەتە، ناکۆکی کورد عەجەمی بردە قۆناغێکی ئاڵۆزی واوە کە ڕەنگی سیاسی، نەتەوەیی، دینی بەخۆیەوە گرت و لە پەیوەندیەکانی دواڕۆژی هەردوو گەل و لە ژیانی ئابووری، کۆمەڵایەتی، سیاسی، فەرهەنگی ناوچەکەدا تاوی دایەوە. ناکۆکیەکان بە خۆشی بەلادا نەکەوت و ئاسایش بە تەنیا بە زۆری چەک ڕائەگیرا. عەجەم هەرچەند هەلێکی بۆ هەڵبکەوتایە ئەو پەڕی زەبروزەنگی بەکار ئەهێنا بۆ سەرکوتکردنی کورد و بە تاڵانبردنی سامان و دارایی و بە دیلگرتنی ژن و منداڵی و لەشکرکێشی ئەکردە سەر گوند و ئاوایی و هەواری ڕەوەندەکانی. توندوتیژی خوێناویان تێکەڵاو کردبوو لەگەڵ بەکارهێنانی فڕوفێڵ و تەفرەدان و لەخشتەبردن. ئێلەکانی کوردیش هەرچەند بە خۆیانا ڕابپەرموونایە هەڵیان ئەکوتایە سەر عەجەم، لێیان ئەکوشتن و تاڵانیان ئەکردن. بە هەر ڕێیەکی بۆیان بگونجایە ئازاریان پێگەیاندن، تەنانەت هەندێ جار ئۆردوی ڕۆمیان ئەهێنایە سەریان. عەجەم لە دوای چەند پشتێک توانیان لە ناوچەکەدا جێگیر ببن. دەست بەسەر شار و قەڵاکاندا بگرن و کوردی لێ دەربکەن بۆ گوند و ناوچە شاخاویەکان. هەندێ لە کۆنفدراسیۆنی ئێلە کوردەکانی وەکوو برادۆستیان هەڵوەشاند. ئێلەکانی حەیدەرانلو و جەلالیان پەرەوازە کرد. ئێلەکانی شقاقی، دونبولی، پازوچی، مافیان لە ڕووی زمان و مەزەبەوە بە تەواوی گۆڕی. مەڵبەندی ورمێ ئەگەرچی بە کردەوە کەوتە دەست عەجەم، بەڵام ئیتر ئارام و ئاسایشی تێدا نەما. لە لایەک هێرشی یەک لەسەریەکی سوپای عەجەم بۆ تەمێ کردن و سەرپێدانەواندنی ئێلە کوردەکان و هێنانە ژێر باری فەرمانبەری و لە لایەکی ترەوە بەرهەڵستی توندوتیژی بەردەوامی ئێلەکانی کورد بۆ پاراستنی کەسایەتی سەربەخۆی خۆیان، سەرباری ئەمانەش ناوچەکە خۆی یەکێک بوو لە شاڕێگەکانی لەشکرکێشیەکانی ڕۆم و عەجەم بۆ سەر یەکتری. کەلب عەلی خانی ئەفشار یەکەمین دەسەڵاتداری عەجەم لە ورمێ کە مرد، 1043 کۆچی، ئێلە کوردە لێدراوەکان ئەمەیان بە هەل زانی، بە قسەی میرزا ڕەشید وەکوو، حشرات الارض، هاتنە جۆش و خرۆش و تەڵاقیان بۆ یەکتری خوار کە یەک دڵ و یەک زمان بۆ لەناوبردنی ئەفشار تێبکۆشن. هەموو ئێلەکانی سۆما، برادۆست، دەشت، تەرگەوەڕ، مەرگەوەڕ، بەردەسوور ڕاپەڕین و هێرشیان بردە سەر ورمێ. شەڕێکی قورس لەوێ ڕوویدا، ئەم جارەش وەکوو جارەکانی تر اشرار المغلوب و منکوب تێشکان و ئەوانەی دەرباز بوون وەکوو تەپووی بەر ڕەشەبای توند هەڵاتن. قەڵای قوتور کە یەکێ لە قەڵا گرنگەکانی سەر سنووری ڕۆم و عەجەم بوو تا ئەو سەردەمە لە دەست ئێلی مەحموودی کوردا بوو. سوپای ئێران لەو لەشکرکێشیەدا کە کردی بۆ سەر وان، بە یەکجاری لە دەست ئێلی مەحموودی دەرهێنا و ئەوانی لێ دەرکردن. 1043 کۆچی. جەنگی درێژخایەنی ڕۆم و عەجەم بە پەیماننامەی ئاشتی زەهاو 1049 کۆچی کۆتایی هات. ئەو سنوورەی هەردوو دەوڵەت لەسەری پێکهاتبوون، لە ئاغزقەوە لە قەفقاز بە ناو مەڵبەندەکانی قارس، وان، شارەزوور، بەغداد، بەسڕە تا سەری ئاوی خەلیج بە ناو جەرگەی کوردستاندا ڕائەبورد. هەر بە گوێرەی ئەم ڕێکەوتنە ئەبوو قەڵاکانی قوتور، ماکۆ، ماغازبرد، کاول بکرێن و بە چۆڵی بهێڵرێنەوە. ئەمە خۆی بەڵگەی ئەوەیە کە ئەم مەڵبەندانە چ کارەساتێکیان بەسەر هاتووە. پێگاتنی زەهاویش نەیتوانی ناکۆکیەکانی ڕۆم و عەجەم بە تەواوی چارەسەر بکا، بەڵکو دابەشکردنی ناڕەوای نەتەوەکانی کورد، ئەرمەنی، گورجی، عەرەب و دابەشکردنی دین و مەزەبە جیاوازەکان، بگرە ئێل و هۆزەکانی ناوچە سنوورێکان بەسەر ئەم دوو دەوڵەتەدا ناکۆکیەکانی ئاڵۆزتر و ململانێکانی سەختتر کرد و هەڵکەوتی جوگرافی شوێنی ژیانی کوردیش کە لە بەینی هەردوو دەوڵەتدا بوو، کوردی خستە بەینی بەرداشی هێزەکانی ڕۆم و عەجەمەوە. ئەحمەدی خانی، 1061، 1119 کۆچی، شایەتی ڕووداوەکانی ئەو سەردەمەیە، لەم ڕووەوە ئەڵێ. تێبفکرە لە لای عەرەبەوە تا ئەگاتە گورجستان کورد بۆتە بورج، لە چوار لاوە بۆتە حەساری ڕۆم و عەجەم، کەچی هەردووکیان کوردیان کردۆتە ئامانجی تیری قەزا. گوایە ئەوان کلیلی سەرسنوورەکان و هەر تیرێکیان دیوارێکی پتەون. ئەم قوڵزومی ڕۆم و بەحری تاجیکە کە ئەکەونە جوڵان و لەشکرکێشی، کورد لە خوێنی خۆیدا ئەگەوزێ، چونکە لە بەینی ئەواندا بۆتە بەرزەخ.